یەکێک لە هونەرمەندەکان کە ماوەکی زۆرە بێدەنگە و پێشووتر خزمەتی زۆر باشی کردو بە هونەری کوردی و لە ساڵانی هەشتاکانەوە دەستیان کردو بە کاری هونەری و پێگە و ناو ناوبانکیشی زۆریان هەبوو لە نێو کووردا کە ئەوانیش تیپێکی گەورە بوون بە ناوی تیپی مۆسیقای بابان کە یەکێک لەو هونەرمەندانە کە کاریە کرد لەوێ سەرباز جەمال بوو. هونەرمە سەرباز جەمال لە ئێستاە ئاماژی کردووە بە لە ڕێگای ڤیدیۆیەکەوە ئاماژەی کردو بۆ ئەوەی کە نوێترین بەرهەمی خۆی بەڕێوەیە و لە پەیامەکەی سوپاسی ئەو هونەرمەندانەی کردووە کە هاوکاری کردوون. من پێم خۆش بوو باسی بکەم لەسەرەوەی کە هونەرمەند سەرباز جەمال بەوە ناسرا بوو گۆرانی من نەگۆڕاوم وە خۆم ماوم یچەکە لە گۆرانە جوان و ناوازەکانی نێو هونەری کوردی و هەمیشە زۆرێک لەو گۆرانی بێژەلاوانی کێن ئەم گۆرانیانە ئەڵێنەوە و هەروەها وەکو ئاماژەم پێکەریچەکە لە گۆرانی بێژەکانی تیپی مۆسیقای بابان ئەم لە ساڵی 1970 کە تیپی مۆسیقای بابان دروست بووە بەسەرپەرشتی هونەرمەندەری مام بابان ئەمانیشتەی دابەشداریان کردووە کە ئەو کات لە ساڵی 1983 یەکەم ئەلبومی خۆیان بڵاو کردەوە و دەنگانەوەیەکی زۆری هەبوو لە نێو کووردا کە لە ستۆدیۆی زانکۆی سلێمانی تۆماریان کردبوو و هەروەها باس لەوە کرێ کە نەک بەرهەمەکانیان بەڵکو کاریان بۆ بەشێک لە هونەرمەندانی تریش کردو و وەکو سەرپەرشتیکردنی کاری میوزیک و ڕیکۆرد و ئەوان هیچێک لەو بەرهەمانە بەرهەمێکی مامۆسا نەجمەدینی خۆڵامی بە ناوی فەرەنجی پۆشی ئەم تیپە لە ساڵی 1994 کۆتایی بەکارەکانی هێنا کە کۆتا بەرهەمیشیان گۆرانی پەشیمانی بوو. هونەرمەندی گۆرانی بێژ سەرباز جەمال نوێترین بەرهەمی خۆی بڵاوکاتەوە بە ناوی دڵێکی شێت. سوپاسی هەردوو هونەرمەند ڕۆژکەریم و مازیار فایقەکات بۆ گۆرانی دڵێکی شێت. ئاماژی بۆ کردووە کە گۆرانی دڵێکی شێت شیعری هونەرمەند مازیار فایقا ئاواز و میوزیکی گۆرانیەکە کاری هونەرمەند ڕۆژکەریمە. هونەرمەند سەرباز جەمال یەکێکە لە هونەرمەندە دیارەکانی شاری سلێمان و تیپی مۆسیقای بابان کە ناوبانگێکی زۆری پەیدا کرد لە دوای گۆرانی من نەگۆڕاوم. کرد سپاس و پێزانینی خۆم پێشکەش بە دوو خۆشەویست بکەم. هونەرمەندی بە توانە کاک ڕۆژکەریم، شاعیری لێهاتوو کاک مازیار فایق بۆ گۆرانی دڵەشێتەی کە ئەوان پێشکەشیان کردم. شیعری ئەم گۆرانییە هی کاک مازیار فایقە کە بەڕاستی توانایەکی زۆر تایبەتی هەیە لە شیعرنووسینە، چونکە لەسەر خواست و ئارەزووی ئاوازدانارەکە دایەڕێژێ، نەک هەر لە ڕووی ناوەڕۆکەوە بەڵکو ریتم و درێژی و کورتی ڕستەکانیش بە شێوەیەک داڕێژێ کە لەگەڵ میلۆدیەکانە بە جوانی ڕێبکێ. ئەمەش بڕای من توانایەکی دەگمەنە کەم لە شاعیران و تێکسنووسانی گۆرانی ئەم بەهرەیان تایە. دەسەکانی خۆش بێ و هیوای بەردەوامی بۆ خوازم لەم بوارە کە گۆرانی کوردی زۆری پێویست پێێتی. ئاواز و مۆسیقای ئەم گۆرانییە هی هاوڕێی خۆشەویستم کاک ڕۆژکەریم. کاک ڕۆژ سەرڕای ئەوەی کە دەمخۆش و ئاوازدانەر و مۆسیقازانێکی زۆر بە توانا و چاکە